لەوانەیە ئێستا بڵێن Poco F5 Pro لەکوێ دەستکەوت. بێگومان هاوڕێیەک پیرۆزی کرد و ڕێگەی بە ئێمەدا کە لە بەردەمی کامێرای کەیەتێن هەم پاکەتەکەی بکەینەوە هەم تێڕوانی سەرەتایی خۆمان بخەینە ڕوو. کەواتە هاوڕێیان سڵاوتان لەبێت چۆن کاتتان باش. ئەمە ڤیدیۆی کردنەوەی پاکەت و تێڕوانینی سەرەتاییە بۆ Poco F5 Pro. با دەست پێ بکەین. لەگەڵ دەستپێکردن ویستم بیرتان بخەمەوە کە لەسەر ڕووی پێشەوەی ئەم ستیکەرەی کۆمپانیای تیلۆبی لەبیر مەکەن چونکە هەردە مانگ گرنتی مۆبایلەکە دەکەن لە زۆر ڕۆڵ. کەواتە ئەمە پاکەتی Poco F5 Proە لە ڕووی پێشەوە بێگومان لە بەشەکانی تریشی هەر Poco F5 Pro نووسراوە لە ڕووی ڕەنگیشەوە هەمیشە دەزانین کە بەڕەنگە زەرد و ڕەشەکەی جارەکرێتەوە. ئێستاش با لە پاکەتەکە دەریکەین بزانین بەشەکانی ناو پاکەتەکە چی تێدایە. بێگومان و کۆمیشە لەسەر ڕووی پێشەوە پاکیجێکی بچووکەیە کە هەندێک شتی تێدا دەینە سەری. دوای ئەوە مۆبایلەکەمان هەیە. مۆبایلەکەش بە پوختی تایبەتمەندەکانی لەسەر ڕووی پێشەوە نووسراوە کە بە تایبەتمەندەکانی دواتر باس دەکەین. بەڵام لەبیرمان نەچێت کە لە سەرێکی بارگاویکردنەوەی 67 واتی زۆر باشی لەگەڵە و هەروەها کەیبڵێکی بارگاویکردنەوەی تایپ A بۆ تایپ C. لەم پاکیجە بچووکە لەگەڵکردنەوەی دەرکەری سیمەکەمان هەیە. پاشانیش هەندێک ڕێبەری ئەنجا دوایەوەش کەڤەرە ڕوونەکەمان هەیە کە بە تێڕوانی من پێویستە لە ناو پاکەتی مۆبایلەکان لە ئێستادا هەبێ هەتا ئەوکو لە بازار دانێکی باش دەستەخین. ئەمەش مۆبایلەکەیە لە نالێونەکەی دەری بکەین. ئەمە دیزایانی پشتەوەی مۆبایلەکەیە بە تێڕوانی من دیزایانێکی جوانی هەیە بە تایبەتی کامێرا مۆجۆلەکەی لە چاو دیزایانی مۆبایلەکانی تر جیاوازە. مۆبایلە لەسەر ڕووی پشتەوەی سێ کامێرای زۆر باشن 64 مەگاپیکسلی سەرەکی 8 مەگاپیکسلی ئەلتراواید و هەروەها 2 مەگاپیکسلی ماکرۆ. پەنجەمۆری ژێر ڕوونمای هەیە و پەنجەمۆرەکەشی خێرا بوو دوایەوەی کە تاقیم کردەوە. بێگومان ڕاستەوخۆ ئەندروید 13 و می و ئای 14 تێدا جێگیر کراوە وەکو ڕووکار و هەروەها سیستەمی وەگەرخەری مۆبایلەکە. لە ڕووی پێشەوەی ڕوونمایەکی 6.67 ئینجی WQHD+ لە جۆری ئەمۆلێدی لەسرە کە 120 هەرتزە و بێگومان ڕووناکێکی زۆر باشی هەیە و چڕیەکەشی زۆر باشە بە بوونی 526 پێکسل لە هەر ئینجێکدا کە بە تێڕوانینی من ئەمە زۆر باشە. ئەمە و بوونی دۆڵبی ڤیژن و HDR10+ و پارێزەری گۆرەلا گلاسی 5 بۆ ڕوونماکەی. ئەم مۆبایلە لە ڕووی پێشەوەی کامێرایەکی 16 مەگاپیکسلی جێگیر کراوە و سێلفی و پۆرترێتەکەشین بەدڵ و بەڕاستی. لە ڕووی چوستی و چیپەوە سنابدراگۆن 8+ Gen 1 لەسرە کە پرۆسەسەرێکی 4 نانۆمەتریە و مۆبایلەکە بەڕاستی چوستێکی نایابی هەبوو. هەروەها بۆ یاریکردن زۆر باشە و 90 فریم لە چرکەیەکدا یاری پێشکەش بە بەکارهێنەر دەکات. بیرمان نەچێت پرۆسەسەرەکەش 4 نانۆمەتریە. ئەمە ژوای کردووە کە بەڕاستی کەمترین وزەی پێویست بێت. ئەگەر کەمێکی دیکە بەورتر باسی کامێراکەی بکەین. کامێرای پشتەوەی توانای تۆمارکردنی ڤیدیۆ هەیە هەتاوەکو 8K 24 فریم لە چرکەیەکدا هەروەها 4K و 1080p و 720p. هەرچی کامێرای پێشەوەیەتی هەتاوەکو 1080p 6 فریم لە چرکەیەکدا دەتوانێت ڤیدیۆ تۆمار بکات. من چاوەڕوانی 4K دەکرد لی بەڵام بەداخەوە ئەمەی نەبوو. هەرچی ئەلتراواید و ماکرۆکەیەتی ئەوانیش بێگومان کاری خۆیان دەکەن بە شێوەیەکی باش و دەتوانی سوود لە گۆشەفراوانەکەی وەربگریت. ئەم مۆبایلە پاتیەکەی 5160 ملی ئەمپێرە و پاڵپشتی وایرلس چارجینگ دەکات و هەتاوەکو 30 وات بەبێ وایر دەتوانی بارگاوی بکەیتەوە. هەرچی بە وایرە هەتاوەکو 67 وات دەتوانی بارگاوی بکەیتەوە و خودی کە لەسەری 67 واتەکەشی لەگەڵا. ئەم مۆبایلە بڵندگۆکانی دوانن و پاڵپشتی دۆڵبی ئەتمۆس و هایڕێس دەکات کە بێگومان بڵندگۆکانی دەنجیان بەرزە. Poco F5 Pro بە ڕامی 8 و هەروەها ڕامی 12 گیگابایت بە بیرگەی 256 گیگابایت و 512 گیگابایت لەسەر ئاستی عێراق کوردستان بە نرخی دەستپێکی $449 بەردەستکراوە. لە کۆتاییدا بیرتان نەچێت سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و لایک و شەیری ڤیدیۆکانمان بکەن تا ڤیدیۆکی دیکەی هاوشێوە. کاتێکی شاد.